چۆنن باشن زۆر بیرتان ئەەکەم ڤڵۆگێکی تازە ڤڵۆگێکی تایبەت لەسەر ڕۆژی ئەدمیلادی من بەڵام ئەم ئەدمیلادە لە شەشی بەیانییەوە دەست پێکات ئەدمیلادی وە هەیە با دەستێکین ئەم ئەدمیلادە سێرەکین چۆنە بێ و ئینشاڵەکەی خۆشەبی با لەگەڵ یەک سێرەکین ئەم ڤڵۆگە چۆنە بێت ئێستاش شتەکەمان حازرمان کرد شتی بەیانی خواردنی بەیانی زۆر باشن لەگەڵ هاوڕێکان ڕێنان ئەخۆین چشی بەیانیەوە و ڕۆژێکی خۆش بەدەکیدی و لەگەڵمان بێت ئەمەش ڕودی براکەم چۆنی پێم بڵێ هاوی بەردی توی پێم بڵێ هاوی بەردی بۆ پێت بڵێ سی دو یەک هاپی بەردی تو ئەمەش ڕودی براکەی ڕودیە ئەمەش ڤینۆس هاوڕێمانە بەڵام زۆر باش نەناسی تازە بوو بە هاوڕێی ئێمەوە نیە ئەمەش سیما چۆنی باشی ئەو ئێستاش گەشتین بۆ سامی عەبدوڕەحمان لێرە نان ئەخۆین زۆر شێتن هاوڕێکانم مشکل نیە ئەمەش یار وەرە ئەمە ژنەکەیەتی وەرە وەرە دێ دێ ئەمە ژنەکەی جیهان و شیار ئەمە زۆر ڤڵۆگی تریش هەیە چۆنن باشن پێم بڵێن هاپی بەرت دەی تو هاپی پێ دەی تو یو چە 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 عید میلاد سعید عید میلاد سعید یا حزین ان شاء الله سالی دی بوکی چی گاکه بس امی بخواد تخرج ببم تا بخو برا سوا ان شاء الله کریم خوای کدی دکا برا سوا جماعت اوی آخر کس امینه لیره پاگ اکا همه الگره بس بگاکه بس کسی گلگه شیار تکه مال باکه شیار پاگ اکا وشو سپاس سپاس کاک شیار و ئێستاش تەواومان کرد و ئێستا هەر کەسێک ئەڕۆ بۆ ماڵ یان بۆ جێگێک خۆی حازرەکە جلەکانێکی جلی جوان لەبەر ئەکات و مێکئابێکی جوان و کۆنەکانی شتێکی وائکەن خواردنەکە زۆر خۆش بۆ بەڕاستی و دیسەنینەوە بەس بۆ لێرە بۆی ڕەسم ڕەسم لەسەنینی ئەپرەکان زۆر جوانە ڕەسم ئەگرین و دای دوایی دیسان پێت ئەڵێن چیەکی ڕۆشتم بۆ ماڵەوە ئەمە لەبەرم کرد بۆی تۆز مرتاحتر بم هاتنی توس بۆ ئەم مەطعەمە شتێک ئەخۆی ناوی سەحلەبە زۆر خۆشمە لە سووریا هەبوو تازە هاتووە بۆ کوردستان بەڵام زۆر خۆشە یعنی زۆر خۆشە بەڕاستی و تۆزێکی تر ئەڕۆین بۆ ساڵۆن خۆم حازر ئەکەم سێر ئەکەین بەڵام ناوی زۆر قسە بکەم بۆی خۆش بێنی ڤیدیۆکە ئەمە سەحلەبە زۆر خۆشە بەڕاستی زۆر زۆر دەرەجەیەکە هەنە هەیە ئەڵێن محەلەبیە و نازانم چیە محەلەبیە شتێکە و سەحلەب شتێکی تێرە دەخۆ زۆر قسە مەکەن ها پاکەم بەس ئەمە محەلەبیە نیە ئەمە سەحلەبە نان ئێستاش هاتی نای سەڵەق چۆنی؟ ئەنی بێتەناڵ مەکیاجەکە چۆنە دوای سەرەکە مەکیاجەکە چۆنە ئێستا هاتوون بۆ فوتبۆڵ دیار بکەین کوچوو کۆن هەمومان یاریەکەین خۆ یاریەکە ڕاستی نییە بەڕاستی بەس بۆ کێفخۆشی و گاڵتە و شتی واکەین و دیارە خۆش ئەبێ ئەم ڕۆژە و ئێستا ئەکید ئەڵێن ئاڤری مێک ئەب کردو وەرزش ئەکات ئەزانم بەس حەزەکەم بە ئەمێک ئەبە بەڕاستی کێفخۆش لە وەرزش بەس هەستەکەم ئەم ڕاشزە دانێت ئێستاش تاوامان کرد تاپینە بەڵ خۆش بوو بەڵام ئەم دەستە و ئەم قاچەم هیچ چەپ بەنی نازانم هەر زەربێک لێ کەوت بخۆ نازانم هەستەکم شکاوە ئینشاڵڵا باش بن لاشەزەکەم لابرد هاوە چی بکەم یعنی
استاش هاتني بو پارك دانشين نال اخوين شربين بو يزور زور برسينا باني و لا باني خوار مين بس كوردر برسيا زور زور من دينا بس اما يبخون براس بس اخو خوش تنية بخو اخو خوش تنية خو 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 دوام شت هوا دارم ام ولوغا بدلتان بي براستي هني هي هني كس هي نادا رجع الميلاد يعني تشومكن دوام كس هني هي زرق يعني حزي قطع رجع الميلاد نيا اتواني بامشي ويا يعني الميلاد بكات لبي باني ونشاط حيوية لقل هاريكاني اواني بوزيتيف اواني بي اكنن سمايل همجر اوا يعني بي اكنن وخومي براستي تك لك او خلقاني اوي اوش شيء تكاتا ام كسل باني ومسرك ما اوراجه همو تيك شي براسي ايتر زور سباس عليكم سباس او قصاني ايو خوشا سباس او كومنت خوشا سباس او هنجويني لدمي ايو درش شي تخو او قصاني تشي او قصانا خوشا لكو يعني والله ربان تاون براسي وزور سباس عليكم